ڕێچا مە ڕاستە ڕێچا مەدایە سەر ڕاستە مەبێژن هون شاشن بەلێ دژوارە بێڕێل بێکەلەم بە شاخور و کاشن سوجێ سیاست دیانەت دەم و ڕاست هاتن لە هاویر لێدان و جەنگ و تاڵانە دیسا ئەم باشن دە ئاشێ دژمندە حەب ئەم تێنە هردن ملەت لێ گاوا ئەم سەرێ خۆڕاکن ئەو حەبن ئەم ئاشن تەڤر و دەست بدەستێ مە تەڤ ڕێنجبەر و کارکەر خۆرد مرۆڤێن سەمەندۆف و گوهدەرز و ڕوستەمێ قەلاشن ناندار دلۆڤان خەریبدۆست قەهرەمان کورد شایانێ تەقدیر و شایەسەتێ پەسن و فۆرت و شاباشن دژمنێ کۆلەدار هەواڵبەندێ هاشتی پەرەس دەمۆقرات ئەم کوردێن ئازادی خوازن بشەرەف و بێ مەعاشن ترۆمان چەرچل تڤنگا خۆدانە بەر چاوان تڤنگ بدەستێ کۆلەدار لێ کارکەر تەنێ ماناشن